کۆبوونەوەی ئەمڕۆی پەرلەمانی کوردستان کە لەسەر چەند بابەتێک کۆبوونەوەی کردووە. زانیاری زیاتر لە ئاوکارم گۆران شاخەوان وەردەگرم کە لە نێو پەرلەمانی کوردستانەوە لەگەڵم دەبێت. گۆرانم کاتت باش. پەرلەمانی کوردستان لە دانیشتنەکەیدا بەچی گەیشتووە؟ کۆڤان دیار لە کاتژمێر 11 کۆبوونەوەکە بەردەوام بوو. ئێستا ڕستێکیان وەرگرتووە کە بڕیار بوو گفتوگۆش لەسەر زێدەڕەوی لەسەر مورچی گشتی بکرێت. وەزیری شارەوانیش لێرە بووان، دوو کاتژمێر لێرە چاوەڕوانی کرد، بەڵام لەبەرەوەی پەرلەمانی کوردستان ئەمڕۆ لە بابەتی یەکەم لە کارنامەکەی زیاتر پەیڕەوی ناوخۆی گفتوگۆ دەکرد. وەزیری شارەوانی بۆەوە هات بوو کە لەسەر زێدەڕەوی لەسەر مورچی گشتی بەشدار بێت، چونکە یاساکە کە دەرچوو با دەبێت وەزیری شارەوانی لێرە ئامادە بێت. بەڵام دیارە بە قسەی زۆری پەرلەمانتاران و هەروەها سەرۆکایەتی پەرلەمانیش و وەزیری شارەوانیش کە دەبێت ئەم بابەتە دانیشتنێکی تایبەتی بۆ بکرێت بۆی وەزیری شارەوانی ڕۆیشت کە ڕۆژێکی تر دیاری بکرێت بۆ ئەوەی گفتوگۆ لەسەر ئەم پرۆژەیە بکرێت، بۆ ئەوەی بەتێر و تەسەلی یاساکە پەسەند بکرێت. من مەبەستمە لەگەڵ بەڕێز فرسەت سۆفی پەرلەمانتاری فراکسیۆنی پارتی قسەی زیاتر بکەم. دکتۆر، مەسەلەی زێدەڕەوی لەسەر مورچی گشتی ئەمە یعنی چۆنە تو هەرێمی کوردستان یاسایەکی نەبوو تاوەکو ئێستا؟ بەڵام بە پرسەندکردنیم یاسایە چی دەکرێت؟ بەڵێ، طبعا وەکو قوانینی نافذ هەن لە کوردستان، لە قانونی عقوبات، لە قەراراتی مەجلیس قیادە سەوری، ئێستاش بەرکارن لە هەرێمی کوردستان و عقوبەشی داناوە بۆ زێدەڕەوی کردنە سەر مولچی دەوڵەت. بەڵام ئەوەی کە لەلایەن لیژنە پەیوەندیدارەکان ئامادە کراوە ئەم پرۆژە قانونە و ئێستا کە خوێندنەوەی دووەمی بۆ دەکەین ئینشاڵا، ئەمە مەسەلەیەکی گرنگە، چونکە چارەسەرێکی بنەڕەتی بۆ مەسەلەی تەجاوزات کردووە کە بەداخەوە ئێستا لە هەرێمی کوردستان زێدەڕەوی بۆ سەر زەوی گشتی لە پاوان، لە لەوەرگاکان، لە زەوی کشتوکاڵی، لە زەوی بەردەڵان، لە هەموو جۆرەکانی زەوی میری و داگیرکردنی مڵک و ماڵی دەوڵەت بووەتە زاهیرەیەک کە پێویستی بەوەیە بە کۆمەڵێک ئەحکامی عقابی تونت ڕوبەڕووی ببنەوە، و ئەوانەش کە بەرپرسی یەکەی کارگێڕین، بەرپرسی شارەوانین، ئەوانەش عقوبەی تونگیان بۆ دابنرێ بۆ ئەوەی ئیتر ئەم دیاردە زۆر خەتەرناکە کە دەستبردنە بۆ مڵکی دەوڵەت بوەستێندرێ، و ئەوانش کە زێدەڕەوی دەکەن هەم عقوبەی مالی بدرێن، هەم حەبس بکرێن، و هەم لەسەر ئەرچی خۆشیان بە زۆر زێدەڕەوییەکەیان پێلا بدرێ، و مەسئولیتەکانیشی دابەش کردووە ئەم قانونە. بۆیە ئێمە هەمومان، هەموو فراکسیۆنە جیاوازەکان پشتیوانی ئەم بابەتەین، و ئەوە یەکێکە لەم کۆڵەگە ئەساسیانەی لە هەرێمی کوردستان دەچێتە خوانەی چاکسازی لە پاڵ وەزیفەی گشتی، لە پاڵ مەسلەی تەرشیقی هەیکلێتی حکوومەت، چاکسازی کردن لە زەوی و عقاراتی دەوڵەت و وەبەرهێنان و شارەوانی و مساتحە یەکە لە پرۆسە گرنگەکان. خۆشبەختانە ئەو شێستا لە زێدەڕەوی دەست پێکراوە، هەمومان پشتیوانە بین على ڕەغمی ملاحەزاتمان لەسەر هەندێک لە مادەکانی راپۆرتەکە، بەڵام بەتەکید ئیشاڵا لە خلالی هەفتەی داهاتوو پەسەندی دەکەین. ڕۆژێکی تر دانیشتنی تایبەت بۆ لەبەرەوەی ئەمڕۆ کاتەکە درەنگ کەوت، و ئێمە 20 مادەی پەیڕەومان پەسەند کرد، پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان. لیژنەیەکی کاتی بۆ پێکهێنرا بوو لە ساڵی 2015 بەشێک لە مادەکانی پەسەند کرابوون، ئێستا خۆشبەختانە دەستمان پێکردەوە. پەیڕەوی ناوخۆی پەرلەمان مەسەلەیەکی ئێدزگار گرنگە کە ئەم پەرلەمانە ببێتە خاوەنی پەیڕەوێکی ناوخۆی نوێ. خولی داهاتووی پەرلەمان دەبێتە خولێکی کاراتر، ئەرکەکانی دەسەڵاتەکانی، شێوازی ڕەقابەی، شێوازی تەشریعی، سیستەمی کاری پەرلەمانی، لیژنەکانی. بۆ نمونە ئێمە ئەمڕۆ 22 لیژنەی پەرلەمانمان کردە 15 لیژنە کە لە خولی داهاتوو زێبەزێ دەکرێت. بەڵام گرینگە ئێمە هەڵساوین، کارێکی باشمان کردووە، و ئینشاڵە لە هەفتەی داهاتوو ئەمانەش جارێکی تر مناقشەکردن لەسەر پەیڕەو بەردەوامە بێت. سبەی حکوومەت و هەروە پەرلەمان و هەروە کۆمیسیۆن کۆبوونەوە، یعنی دێسەردانی پەرلەمان دەکەن. لێرە بڕیار لەسەر دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن دەدرێت. ئایا هەموو فراکسیۆنەکان رازین لەوەی کە کاتەکە دیاری بکرێت؟ چۆنە کاتێک دیاری دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن، مادام ئێمە باسی هەڵبژاردنی پێشوەختە نییە، هەڵبژاردن لە ناو چوارچێوەی قانونی خۆی نەدە دەسەڵاتی هیچ فراکسیۆنێکە و نەدەسەڵاتی هیچ کەسێکیشە. ئەم دەسەڵاتە بە پێی قانون 6 ڕۆژ پێش کۆتایی هاتنی وادەی خولی پەرلەمانی ئەمجارە کە بۆ دوو وەرزی گرێدان درێژمان کردووتەوە لە دەسەڵاتی سەرۆک وەزیرانە. بەڵام سەرۆکی وەزیران دێتە پەرلەمان بۆ ئەوەی لەگەڵ کۆمیسیۆن، لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان، لەگەڵ فراکسیۆنەکان دابنیشێت و تاوتوێ ئەوە بکەن بەیەکەوە ئامادەکاریەکان بۆ پاڵپشتیکردنی کۆمیسیۆن لە پاکردنەوەی لیستی دەنگدەران و لە ئامادەکاریە تەکنیکەکان و میزانیە و مالی و ئەمانە چیان پێویستە، و پەرلەمان چۆن پشتیوانی حکوومەت بکە بۆ ئەوەی لە زووترین کات ڕۆژەکە دیاری بکەین. ئەگینا مەسەلەی دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن بە پێی قانون 6 ڕۆژ پێش کۆتایی هاتنی وادەی
ام دریش کردنویا لذا صلاتی سرک وزیران داره و سرکی وزیران سرکایتی حکومت مصرن جدین لوی کدبه لم وادیا او وادی که قانون دیاری کردو حلب جاردن بکره و بیانی تاوتوی اما دکره بربستکان لاده بردرین و گفتگو لگل کمیسیون دکره رایان ورده گیره اینزا سرکی حکومت که پیشتر طبعا و دا صلاتی سرکی هرین بود دوی او قانون دا صلات دا بشکن صلات مکان من کرد راوت سرکی حکومت روشه که دیاری دکن لان کان گیشتون تاوی کیدی چون که پیشتر قصه لسره هو بوله مانجی سوار حلب جاردن بکره تو تمنی پرلمان کرد بکره تو اما نکره کمیسیون رای گیان که ساتو پینز روش پیش دبی اوان روشه که دیاری بکره نکره حلب جاردنی پیش وقت بکنه گینا پیوز من بوله پرلمان قانون اک در بسید تمنی خو من کرد بکنه اما نکره ایسا ساتو پینز روشه که نکاتا مانجی سار دکاتا دوای مانجی پینز لویش گینا نو مانگی رمضان و امانه بویا من زاری نازانم بیانی لسر سرک کون ایشالله لسر ورک کون لگل حلب جاردن کانی عراق حلب جاردنی کردستانی شو کنید لدوازده پینس خو اگر لسر مرک نکوتن لروجی ششی حف بدواوا سروچی حکومت بپی قانون بوی هیا هر روجی دیاری بکر تا ششی نو و تا ششی نو دبی حلب جاردن کانی کردستان انزام درابن پرلمانی دوی حلب جیر درابه و کوبونوی خوی کرده بی بوی لم فتره دبی حلب جاردن کانی هرمی کردستان انزام بدرین زور سپاس بوی و کاتی کار کوفان ما روشی امروی پارلمان بود که گفتگو کن تا اوکی است بردم بودن چی پارلمان امرو باست تا توی پیروی نه خوی پارلمانیان کرد و او پروژه ای که گفتگوی لسر دکتر از دروی لسر ملچی گشتی یار و کو پارلمان تران باستیان کرد بابت چی گرینگه به روزی که تایبتی بود یاری بکرد باوی بتوانن یا ساکا بشه و یکی رای کوپیک پسند بکرد باش سپاس با کرم گوران شاخوان کلنه پارلمانی کردستان و لگلمان